خوزستان تەنیا نییە. هەر ڕۆژێک کاتێپەڕ دەبێت خەبات و ناڕزایەتی کرێکاران و جەماوەری بێبەشی ئێران دژ بە ڕژیمی ئیسلامی زیاتر پەرە دەستێنێ و قوڵتر دەبێتەوە. ناڕزایەتی و خواستەکان لە ئاستێکی خۆجێیی و لە پێداویستێکی خێراوە دەست پێ دەکەن و دەست بەجێ دەبنە خواستی سیاسی و سەرەکی تر. گۆڕینی ڕژیم، ڕووخاندنی حکوومەتی ئیسلامی، هەڵوشاندنەوەی سیستمی وەلایەتی فەقیە بووەتە خواستێکی گشتی لە پانتایی جوگرافیایەکی بەرینتردا. ئەو فیلم و راپۆرتانەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا بڵاوبوونەتەوە نیشانی دەدەن کە ڕۆژی شەمادوی مانگی گەلاوێژ هاوکات لەگەڵ دەهەمین ڕۆژی ناڕزایەتیەکانی خەڵکی خوزستان لە شاری تەورێز خۆپشاندانێک بۆ پشتیوانی لە ناڕزایەتیەکانی خوزستان بەڕێوە چووە. خۆپشاندەران دروشمی یەکگرتوویی ئازەربایجان خوزستانیان بەرز کردوێتەوە. لە هەمان حاڵدا ئەمڕۆ 11هەمین ڕۆژی خۆپیشاندانی ناڕزایەتی خەڵکی خوزستانە. ئەم خۆپیشاندانانە لە ناڕزایەتی بەتونیەتی و کەم ئاوی لەم ئۆستانە دەستی پێکرد و دروشمەکانی بەرەبەرە گشت سیستمی دەسەڵاتداری ئێران و عەلی خامنەییان کردووەتە ئامانج. خۆپیشاندانەکانی خوزستان لە ئاستی جیهان و ئێراندا پشتیوانیەکی بەرینی بەرەو خۆی ڕاکێشاوە. بۆ نمونە کرێکارانی مانگرتووی نەوت و گاز و پێتروشیمی، کرێکارانی مانگرتووی هەفتەپا، گروپە جۆرە و جۆرەکانی کرێکاران، خانەنشینکراوان، معەلیمان، هونەرمەندان و داکۆکی کارانی مافی مرۆڤ لە خوزستان پشتیوانیان کردووە. لە ماوەی ڕۆژانی ڕابردوودا چەندین خۆپشاندان لە شارەکانی دیکە بۆ هاوپشتی لەگەڵ خەڵکی خوزستان بەڕێوە چوو. تەورێز یەکەمین کەڵان شارەکە بەم ناڕزایەتیانە پەیوەست بووە و هاوپشتی خۆی لەگەڵ خەڵکی خوزستان ڕاگەیاندووە. پتر لە 40 ساڵە تاڵانکردن و دزی، گەندەڵی و بێکەفایەتی سەرانی کۆماری ئیسلامی بارودۆخەکەی تا ڕادەیەک فەلاکەتبار و لە هێندێک حاڵەتدا چارە هەڵمەگر کردووەکە ئیتر خواستی گۆڕینی ڕژیم بووەتە یەکێک لە پێشمەرجە پێویستەکانی دابینکردنی ئاو و بەرق، کار و مەسکەن. خەڵکی خوزستان لە نابودبوونی مەزراکان، سەرچاوەکانی ئاو، نەخلستانەکان، لە بێکاری و هەڵاواردنی زمانی و کولتوری دژ بە خەڵکی عەرەبی خوزستان وەگیان هاتوون. خوزستان لەسەر دەریایەک لە نەوت و گازە و خەڵکی ئەو ناوچەیە شایەدی بە تاڵانچوونی سەرچاوە سروشتیەکانیان بوون و نەتەنیا نەیانتوانیوە لەو سەروەتە مەزن و میلیاردیە لە پێناو باشترکردنی بارودۆخی ژیانیان کەڵک وەرگرن، بەڵکو بەهۆی هەبوونی هەر ئەم سەرچاوە سروشتیانە لەگەڵ سیاسەتی سڕینەوەی قەومی، دژە عەرەببوونی سیستماتیک، وشکردن و بەشوورەکاتکردنی بەشێک لە خوزستان بەرەو ڕوو بوونەتەوە. تۆفانی خۆڵ، بێئاوی و بێبەرقی، بێکاری، نەبوونی کەرەستەی دەرمانی، گرانی، بە نابوودی کێشانی بەشی کشت و کاڵ و پێکێنانی کۆسپەر لەسەر ڕێگای دامەزراندنی خەڵکی عەرەب لە ئێدارە دەوڵەتیەکان بەشێک لە دەستکەوتەکانی کۆماری ئیسلامی بۆ خەڵکی خوزستان بووە. خەڵکی خوزستان لە گەرمەی 50 پلەدا ئاوی خواردنەوەیان نییە و تەنانەت ئاژەڵ و گامێشەکانیان لە ڕووبارە وشکبووەکان و لە ئاوە سوێرەکاندا لەبەر بێئاوی دەهانکێنن و دەستە دەستە لە ناو دەچن. سیاسەتی ڕژیمی ئیسلامی لە بەرامبەر ئەم خەڵکە و لە بەرامبەر خەڵکی ئێران و جیهان دووپاتکردنەوەی هەمان هەڵیت و پەڵیت و درۆنانەوە، دوژمنتاشینی کلیشەیی، قەتعی ئینترنێت و ڕێگری لە بڵاوبوونەوەی ئازادی هەواڵەکان، دەست بەسەر و ئەشکەنجەکردنی ناڕازیان و ڕەوانەکردنی هێزی سەرکوتگەر و تۆپ و تانک بۆ ناوچەکەیە. ئەم جارەیان بەهۆی خۆڕاگری خەڵکی خوزستان و بە تایبەت خەڵکی عەرەبی ئەم ناوچەیە بەهۆی بوونی تۆڕە کۆمەڵایەتیەکان و هەروەها بەهۆی تووڕەیی و نەفرەتی گشتی خەڵکی ئێران لە حکوومەتی ئیسلامی، پشتیوانی جەماوەری لە خوزستان لە ئاستی ئێران و جیهاندا پانتاییەکی یەکجار بەرینتری بووە. بەشداری بەرینی لاوانی تووڕە و پێداگر کە حکوومەتی ئیسلامی هیوای داهاتوویانی نابود کردووە، حزوری بەرچاوی ژنان، فرەچەشنی زمانی، کولتوری و نەتەوەیی ناڕازیان، حزوری هونەرمەندان، ڕووناکبیران، وەرزشکاران، ڕۆژنامەوانان و نووسەران بۆ پشتیوانی لە خەڵکی خوزستان سەرکوتی جەماوەری خەڵکی بۆ ڕژیم دژوارتر کردووە.
سەرکەوتنی خەڵکی خوزستان لە گرەوی سەرتاسەری بوونەوەی خەبات، زەمینگیرکردنی هێزە سەرکوتگەرەکانی ڕژیم لە سەرتاسەری ئێران و پێویستی بە هاتنە مەیدان و یەکگرتووی هەرچی زیاتری جەماوەری بێبەش و زەحمەتکێش، هاتنە مەیدانی زیاتری کرێکاران و سەرتاسەری بوونەوەی ئەم ناڕەزایەتیانەیە. بێگومان ئاکامی ئەم قۆناغا لە ناڕەزایەتیەکانی خوزستان هەرچیەک بێت، پەیوەندی نێوان خەڵک و حکوومەت بۆ بارودۆخ و هاوسەنگی هێزی پێش ئەم ناڕەزایەتیانە ناگەڕێتەوە. خەباتی خەڵکی خوزستان بۆ جارێکی دیکە و بە هێزێکی زیاترەوە ستەم و هەڵاواردنی زاڵ و سیستماتیکی دژ بە کەمینە نەتەوەی و ئاینیەکان لە ئێران هێناوەتە مەیدان و حاشا لێکردن لەم هەڵاواردن و ستەمە قورسە نە بۆ حکوومەتی ئیسلامی و نە بۆ ئۆپۆزیسیۆنی ناسیۆنالیست و تند ئاژۆی ئێرانی مەیەسەرە. خەڵکی کوردستان کە پتر لە 4 لەژێر باری قورسی ستەم و هەڵاواردنی حکوومەتی ئیسلامیدان، بە هەموو تواناوە لە خەبات و خواستی ئینسانی خەڵکی خوزستان لە هەڵبوشاندنەوەی هەڵاواردن دژ بە خەڵکی عەرەب لە خوزستان و لە خەباتی کرێکاری و جەماوەری دژ بە ڕژیم و لە پێناوەدی هاتنی ئازادی و بەرابەری دیفاع دەکەن. پێویستە بەرەو هاوپشتی خەباتکارانەی پتەوتری خەڵکی هاوچارە نووسی کوردستان و خوزستان و ئازەربایجان و باقی جەماوەری چەوساوە و ستەم لێکراو لە سەرتاسەری ئێران هەنگاو هەڵبگیرێت.